دوای شش مانگ لە ڕای نەکردنی کاروباری هاوڵاتیان لە لقی تەمویینی کەرکووکی سەرەکی بانی ئەمڕۆ بەم دیمەنانە جارێکی دیکە ئەو فەرمانگەیە بەڕووی هاوڵاتیاندا کرایەوە. من ساڵ و نیوە کە تەقریبەن خێزانم هێناوە حەتاکو ئیستە معامەلەی من تەمشیە نەکراوە. هەر دیەم و ئەڕۆم و هاتوچێم دایرەیەکەم ئەوە حاڵی دایرەیە. وەسڵ بڕین ئەوە هەر بیری لێ مەکەوە، مەگەر واستەیەکی زۆر بە قوت دەبێت لە پشتەوە بتکەنە ژوورەوە. بەڵام ئەوە بەو حاڵە مەگەر هەزار شەڕ بکەی حتا وەستێکت بەرەکەوێ. ئەم حاڵەتە کەبانی ئەگەر باید سعات هەشت و چارەك بدیات گوت شارە مێرولێ ئەم میلەتە تاکەی ئەم حاڵی بێ. سەبەبەکەی چییە؟ مدیر خۆی وژانی قبوڵەکە بێ سعاتێ لە مەتەوە بوەستێ. جگە لە هاوڵاتی مەدەنی چەندین پێشمەرگە و کەسوکاری شەهیدان بۆ ڕایکردنی کارەکانیان ڕوویان لەو فەرمانگەیە کردبوو، بەڵام لە جیاتی ئەوەی خزمەتی تایبەتیان پێشکەش بکرێت با پێچەوانەوە تەقەیان بەسەردا دەکرا. خاوەنی سێ شەهید ماتومە لە دەرگاکە بە من لێ بۆ خۆی شەهید بووە. ڕای دیەکە تاجێ یەک زۆ بەخوێنی شەهیدەکانی ئێمە لێرەش قەشمەری بە ئێمە ئەکەن. ئەگەر لە کوردستان وایە بۆ یەک فردێ بۆ یەک کیلۆ برنج چەبڵەی دنیایان لێدا، بەڵام لێرە حکومەتی لێ نییە، کەس پرسیار لە کورد ناکە. ئەوەی ڕێز بێ لە پێشمەرگە ناگن لە دایرگان ئەڵێ بۆ خۆی ئەڵێ شەهیدی بۆ خۆش شەهید دەبی. کاتێکەکە هیچیان پێمان ئەلە برا پێشمەرگەکانمان، برا پێشمەرگەت بۆ چیە؟ منی سایشم بە تۆیە شەو ڕۆژە بەر خۆر و گەرمالێ وەسی عرق لەمان لێ ساکەی مەیشمان بەوانە ئەلێ برا پێشمەرگەکانمان وتر کە هیچمان پێیان بێ بڕۆ پێشمەرگە نایخوا. ڕایەتێکی تەواری هاتووە ئەلێ ئەوەی پێشمەرگەی نەیکردە ژوورەوە تا لە قابێکەیشا یەک کەسێکیش نایەری بڕاتە پێشەوە بۆلای ئەڕۆیتە پێشە بۆلای دەستشەوە شێنێت. تەقەشیان کرد لێ تەوارەکان تەقەشیان کرد. ئێمە چین لەو دەشتە پیاس پاکەین خزمەتگوزاری خۆمانی پێشکەشەکەین. بەڕێوەبەری ئەو فەرمانگەیەش ئاماژەی پێدەکات ئەوان خزمەتی هاوڵاتیانیان کردووە و لە چەند ڕۆژی داهاتوشدا ئەو قەرەباڵغیە چارەسەر دەکرێت. فەرمانگەکەمان کراوەیە و ئیشەکان خۆمان جێبەجێکەین و هەر هاوڵاتەیە بێت ئێمە خزمەتگوزاری خۆمانی پێشکەشەکەین. بەس ئەوەنێ حەزەکەم لە ڕێگای ئەوەش تیاگەێنن بێن بەردەواممان کراوەتەوە یانگی نەوە کە بەس بلی ئەمڕۆ بەیانی و خەڵکە هەمووی کرێتی هەمووی لەمڕۆە هەمووی لەمڕۆە تاو نابێت. ئێوە من نەزانم بەڵێنتان پێدەم هەفتەیە تر بێنەوە ئەم قەڵەباڵغی نابێن. جێگەی باسە بە هۆکاری جۆرا جۆر ماوەی نزیکەی شەش مانگە زۆربەی کارەکانی ئەو فەرمانگەیە لەلایەن بەغداوە پەک خراوە و لەگەڵ کردنەوەیشی قەرەباڵغیەکی زۆری بەخۆوە بینیوە. هەوار محەممەد، کەناڵی ڕێگا، کەرکووک.